سلەیمانی چۆن بەرەنگاری کۆرۆنا بووە. هەر لە سەرەتایی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە وڵاتی چین، ئیدارەی خۆجەی پارێزگای سلێمانی لە ڕێی فەرمانگە پەیوەندیدارەکانیەوە ڕێکاری پێویستی گرتە بەر بۆ ئەوەی ڕێگری بکات لەوەی کۆرۆنا بێتە سنووری پارێزگای سلێمانی. لە کاتێکدا ئیدارەی پارێزگای سلێمانی هۆشداریدا لە مەترسیەکانی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە و پێویستی گرتنەبەری ڕێکاری پێویست، هێشتا لە هەندێک پارێزگای تری کوردستان و عێراق ئەو بابەتە نەک بە هەند وەرگیرا بوو، بەڵکو بە جۆرێک لە بابەتێکی ناڕاست دەدرایە قەڵەم. فەرمانگە پەیوەندیدارەکانی وەک پارێزگا و تەندروستی و ئاسایش و پۆلیس و پەروەردە و قایمقامەتی سلێمانی هەرزوو ڕێکارەکانیان گرتە بەر و داوایان کرد دەوامی ناوەندەکانی خوێندن ڕابگیرێت و هەموو جۆرە چالاکی و کۆبوونەوەیەکیش قەدەغە بکرێت و دواتریش دەوامی ڕەسمی ڕاگیرا. کاتێک ئەو قافی سلێمانی بڕیاری نوێژی بە کۆمەڵ و نوێژی هەینی لە مزگەوتەکاندا وەک خۆپارێزیەک قەدەغە کرد، لە هەندێک ناوچەی تر هەڵوێستی پێچەوانە دەبیندرا و بە جۆرێکی تر مامەڵە لەگەڵ دۆخەکەدا دەکرا. لە دوا قۆناغیشدا هاتوشۆی گشتی قەدەغە کرا و دەرمان ڕشتن دەستی پێکرد. جگەل لەوەش لەلایەن هێزەکانی ئاسایش و پۆلیسی سلێمانی چەندین قاچاقچی دەستگیر کران کە بە نایاسایی خەڵکیان لە سنوورەکانەوە دەهێنایەوە بۆ هەرێمی کوردستان و یان بە نایاسایی گەڕابوونەوە خۆیان تەسلیمی تیمە تەندروستیەکان نەکردبوو. هەر تەندروستی سلێمانی بوو یەکەم حاڵەتی گومان لێکراوەکانی کەرنتینە کردو، هەم ژماری توشبۆکانیشی ئاشکرا کرد. لە کاتێکدا باس لەوە دەکرا لە هەندێک ناوچەی تر زانیاری دروست لەسەر ڤایرۆسەکە بڵاو ناکرێتەوە. لە دوای چین کە بەدەڕۆژ نەخۆشخانەیەکی 1000 قەڕەوێڵی بۆ توشبوانی کۆرۆنا دروست کرد لە سنووری پارێزگای سلێمانی و لەلایەن دەستگای تەندروستی پێشمەرگە و چەند خێرخوازێکەوە لە ماوەی 15 ڕۆژدا نەخۆشخانەی تایبەت بە توشبوانی کۆرۆنا دروست کرا. دوجار کۆی ڕێکار و پێشنیار و ڕێنمایەکانی ئیدارەی سلێمانی لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بە هەند وەرگیرا بوو، وەک ڕێکاری گشتی و ڕێنمایی گشتی لە سەرانسەری هەرێمی کوردستاندا گیرایە بەر. ڕێکارە پێویستەکان و هەنگاوە دروستەکانی تەندروستی سلێمانی بۆ هۆی ئەوەی لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە سیستەمی تەندروستی سلێمانی بە باشترین سیستەم دابدرێت لەسەر ئاستی ناوچەکە و جیهان بۆ بەرەنگاربوونەوەی کۆرۆنا و پاراستنی تەندروستی هاوڵاتیان.